بینرانی عزیز سلاوتان لیبی با پیش سازی کردنی کتی کشتوکالو با کارهنانی برهم کشتوکالی ناخویکان لپیش سازی خوراک دا هوکاری چی سرچیا با برو پیش بردنی کتی کشتوکالی لحریمی کردستان دا تماتا یه چه لو برو مخوراچی گرنگانیا که زوتیاران لورزی همین دا برهمی دینو سالانه زور لپیداویستی ناخو زیاتر برهم دید دا سالانی رابردو به هوی نبونی بازارو نبونی کارگی برهمهنانی دوشاوی تماتا جماره چی زور زوتیار زررمند بون ام سالش به هولو کشی کتی تایبت کارگی برهمهنانی آوی تماتا یان دوشاوی تماتا لحریر بگر خسترو استا دست بکارو لعنده چی نزیک برهمکانی دکویت بازار استا امال کارگی آوی تماتا حریرین لمنطقه هولیر پیدرن آوی تماتی حریر لمنطقه سلیمانی برس پیدرن دوش آوی تماتی حریر او کارگه اما پار سال دست من فکر دو آوی که زنابی سلوچ حکمت حریم کردستان دیتمن لگل کابی نکی و کابی نوی که براستی رشد لسر آوی که اما دهاتی زیاواز پیدا کن دهاتی غیر نوتی پیدا کن پر با کشتوکالی ولات مامده چه کردستان ولات چی کشتوکالیه او دراسه که اما کردیت من لکردستان زنابیشتان باشه دزانن ده میلیون دونم زوی آماده مانه بو کشتوکال و بو کشت بو انواع کشتی اما دست مانه هاشتا بای که او کارگی دوباره نوجن کنه و پیوستی با چند امریکا بو نوجن کنه امریکان نوجن مان کرده و سه قناغ من تیپران قناغ یک من نوجن کرده و امریکان و تست کرنی امریکان بو قناغ دو من دامزندنی او کسانه بو کلیر پیوست مان پینه تای بد من دکن چون که لیتانه شارنه آمان زی سر چیما رخصاندنی هلی کارا پیش اوی دوای پشت قازان بیلا قازان زی خوب هم بکنه بیله وید که نکه خالشی او دورو بری حریر و ناوسه کان دریج بتابتی آوانی در سویزان کو پیمانگا کنن و کری کار کنن دریج حالی کاری مبرق سرین تو از اکباری حکمتی سوب کن چون اما کردی تایبت خو من بهاو بشو با پشجیری حکمت هری میکردن دزانین لعنة آبوري کی پیمان باشه حکمت هری میکردن پلانی آبوري داره جی اما کو کردی بات زی بذی کن کارگر استراتژیکانی کردستانه، یک لکارگر گورکانی کردستانه. روزانه ما استا که دست من پیکیده قناغی دوم من تاکر، قناغی دوم کو عرضم کردن دامزراندنی کارمندو کریکارو، او هنریانه باهانه که پیش من پینه. البته او با پیش برگه چیزور رکوبیک لبین خویان، با تقدیم کردن سیوی، لتوایی کردستانه خلق سیوی تقدیم کردو، آوانه که پیش من حال بچردن. قناغی با لدوبه یک آوانه حال بچردن دست من برای هنری آوانه کرد. عشقره اوان همیان کالجیان تاو کردیا یان پیمانگان تاو کردی بالام لروا عملی کی لروا کرداری کی ضعیف بودی نه من درک ما خصنا و کت نستر کار دوای اوی اقونا قوام بر استعمال قوانا غی بر همین قوانا غی بر همان دواز دروج دبی درتو بر همان بالام ما با سیستم چی عالمی سیستم چی رکوبیک کرده که این تحقیق کمانه حتی تحقیق گلوبی سوز و محل نکامنات وای بر همان بین بازاری اویش بسیار مرحله که دپاری روزانه تحقیق من لبیس تست زیادتر، بیس پشکینی زیادتر دکه. حالا هاتی نی تماتی، حتی دیت و در دستی دویتا دست ناو کارتونی بیس پشکینی معنی روزانه. هر یک لو پشکینیانه خوان خواسته چشش دبی بر همان را دگرین. دبی آوت چو چکا مدام معنی است آمده من باشترین کوالیتی بدن هاولاتی خومن. بیم مال وی کرتو نسین رکابری او برند دانه بکن که هر زن کوالیتی آن خرابه نه. اما رکابری باشترین کوالیتی کند که این امن حق بخوام ندارم که خوانی و کارگری باز هیچ برندی بکنم بازار زود برندی لی برندی باشه لی برای ما لپلان من ده حریر ببین نمونه همه برندانه که دیت کردستان حتی ویلی بکن خالچی خوان خالچی کردستان تمام پجیری ما بکن همه مال کردستان همه خان مکانی کردستان پجیری ما بکن لبکارنانی او بر همه ما بر همان زیادتر بی لواي دور که می‌نویسی او بر همانی که داره بمانده او پاره کردستان بکود و نه کردستان با کروکسیوانه Thank you.
ئێمە ئێستا لەگەڵ دوتیارانی کوردستان دوتیارانی ناوچەی حەریر و هەولێریش بەتایبەتی لەگەڵ کۆمەڵێک دوتیار بۆ ساڵی یەکەم تۆیەک ماندایە و تۆیە بۆ تێستی بوو بۆ ئەوەی بوو کە تاقی بکەینەوە تۆیەکەی بزانین چ دەبین چونکە ئەو تۆیە تۆی سناعیە تۆی پیشەسازیە ئەمە لە دوای تۆیەکی باشی پیشەسازی دەگەڕێن بۆی ئەو دوتیارە کە تۆیەکەی دەچینی و تەماتەکەی دەتەبەرهەم تەماتەکەی وابی ئەمە سوودی وەرگرم وەکو کارگەلەی وەرگرم ئەویش بە نرخەکی وا بفرۆشی کە زەرەری لێنەکا چونکە ئەو تەماتەی خۆمان کە لە ناوچەی خۆمان و بە کلاسیکی دەچین درێ بۆ مە زەرەری زۆرە ناڵێم نابیتە دۆش ئاوی تەماتەی نابتاوی دەبێتە ئاوی تەماتەی بەڵام لایەنە ئابوریەکەی زەختمان لێ دەکا زۆر فشارمان بۆ دیمان نەتوانین وەکو پێویست سوودی وەربگرین ئەمە بە خۆمان شتێکمان هەیە پێ دەڵێن بریکس بریکسی تەماتەی وەردەگرین هەتا ئێستا کە لەگەڵ زانتان قسە دەکەم هیچ بریکسێکی تەماتی بۆ من ناهاتی ئەو ئێمە کە پێویستمان پێ و ئەو ئێمە دەمانەوە یان پێ دڵخۆشین بریکستەکان لە خوار تموحی مێوی هاتیە بەڵام ئەوی ئێستا لە دمە و دوا دێت تۆیەکەی مە جیاوازیە چیە لەگەڵ ئەوی تر بۆ نمونە بریکسمان لە 4.8 و 4.9 و دەگەیشتە پێنجی ئەوی معمولی ئەوی ئێستا دێت لە خۆمان یەکمان تێست کردیە لە پێنجی بەسەرەوەیە ئەمە ئومێدەوارین بریکسمان هەتا 6.6 زیاتر بڕوات چونکە ئەگە بریکسمان نەگاتە 6 وەکو لایەنە ئابوریەکەی ئەمە زەرەرمەند دەبین لێی بە هەر نرخەکی بڕۆشین زەرەرمەند دەبین لێی هاوڵاتی نازانی ئەمەسەن ئەوە چۆن بەرهەم دێ چۆن دەستە بازاری هاوڵاتی تەماشە نرخی دەکا بەڵام ئەمن دەمەوێت بە هاوڵاتیانی کوردستانی بڵێم ئەمە خۆمان تەرخان کردی خزمەتی ئەو هاوڵاتیانە بکەین بە باشترین کواڵیتی هەتا پێمان بکری بە نرخەکی کەمیش بەڵام دەبی کارگەش سوودەکی بکالەوەی کارگە سار نەبتەوە لە بەرهەمهێنانی خۆی ئێستا ئێمە لە قۆناغی یەکەم 20 تەن دەستمان پێکردی ڕۆژانە 20 تەن دۆشاوی تەماتەی 20 تەن ئاوی تەماتەی ئەو 20 تەن ئاوی تەماتەی ئەمە حەزمی کارگەمان ئێستا لەسەرەوەی دانایە ڕۆژێ 100 تەن تەماتەی وەربگرین ئەو 100 تەن تەماتەی وەردەگرین دەیکەینە ئیش ڕۆژانە 20 تەنە بەڵام کارگەمان لەسەر ئەو 20 تەنە ڕاناوەستی کارگەمان ئیمکانەتی زیاد بوونی تاقەتی هەیە یان دەتوانی بەرهەمەکەی هەتا 300 تەنیش با لە ڕۆژشی ئەوانەمانم هەیە بەڵام لەبەرەوەی تازە دێینە بازاری بەرهەمەکەمان دەمانێت بە شێوەیەکی وا بێتەوە کلیدمان بازارمان هەیە ئەمە لە دواوی بخۆمان وامانێ دێ ڕۆژ بە ڕۆژ بەرهەمان بینە سەرێ ئیتر تاقەی ئینتازیمان یان هێزی بەرهەمهێنانمان هەتا 300 تۆنی دۆشاوی تەماتەی هەیە لەو حالەتی دەکات ڕۆژێ 2000 تا 2500 تەن تەماتەی بێ وەرگین ئەمە لە دووتیاران ئەمە نامانێت بچین ئیشی دووتیارەکانی خۆمان ڕاگرین ئەمە ئامانزمانەوە بە دووتیارەکانی ئمە ئیش بکەن و سوودی وەرەوەگرن ئەگەر ئەمە چوین زەوی خۆمان کڕی و یان زەویمان هەیە ئامادە چوین کرمانە تەماتە بۆ خۆمان کەواتە دووتیارەکانی ئەمە سوودیان نەمەنێت یعنی ئەو ئامانزەی کە ئەمە لۆی هاتینە ئامانزەکەمە نەپێکا هەلی کارمان نەرەخسان بۆ دووتیارەکان برا دووتیارەکان ئێستا ئەوانەیە کە تەماتەی بۆ مەدێنن ئەلبەتە ئەمە مەرکەزێکی تەسویقیمان هەیە با بڵێن مەڵبەندی کۆکردن مەڵبەندی کڕینمان هەیە ئەو ساڵ ساڵێک کە مەڵبەندەکە دەکەوتە کارگەی زۆر شتیان لە کۆڵ دەکەینەوە لە کرێ و لە هاتون لەوانە بەڵام ئەو جوتیارێکە ئەمە ستەعامل ئەگەر بۆ نمونە لەگە 200 جوتیاری بکەین 200 خێزانی جوتیار هەریەکی 5 نەفەر بی 1000 نەفەر 1000 نەفەری تریش ئەوەی کە نەقل دەکا و دێنی و دەکڕی یعنی سوودی کارگەی جگە لەوەی کە سوودەکەی بۆ خاوەن کارگە و بۆ مەوکو سەرمایە گوزار هەیە ئەوەمان لە لایەکدانەیە ئەمان لێتان نەشارمە هیچ کەسێک ببێت سوودیش ناکە ئەمەش لە پلانی خۆمانەوە سوود وەربینین و ئەمەش دەمانەوەی قازانج بکەین بەڵام قازانج مەنە لەس حسابی کواڵیتی موادەکەمان بینە لەس حسابی ئەو جوتیار و ئەو خەڵکە هەژارەی بی کە ئیش دەکا ئەمە دەمانەوێت سوودەکەمان ئەوە بی هەلی کارمان ڕەخسان بی خەڵکەکی زۆر ئیشی کردی بی جوتیارەکە بە ئاسودەی بتوانی بزانی ئەو تەماتی دەچینی لێی وەردەگیرێن فڕنادە لە سەزادی فڕنادە یعنی ئەمە سێ ئامانجی ڕێکمان یەک باری حکومەتمان زۆر سوود کرد دوتیارمان لەکۆڵ حکومەتی کردنەوە شتەکی وامان کرد تەمەنا دەکەم من حکومەتی هەرێمی کوردستان لە پلانی دابی دەیان کارگەی دی وەکو وەی لە کوردستاندا بمەزرێ چونکە ئەمە ناتانین ئێستا وەکو کارگەی هەریر لەگەڵ ئەو برادەران ئێمە کارگەی دۆشاوی تەماتەی شارەزوور ناتانین لە 120 یا 25 زیاتری کوردستانی تامین کەین بۆی ئەمە پێویستمان بۆیە کارگەی دیکە بەڵام کارگەی دی بۆ نایەن بکەن ئەمن لەگەڵ ئەوەی کە خاوەن یارم بخۆشم سەرۆکی یەکێتی خاوەنکارانی کوردستانم خاوەنکاران ئەندامەکانم دێنن لای من گلەیی دەکەن دەڵێن کاکە ئەمە پارەمان هەیە ئامادەینە پرۆژێ بکەین بەڵام بەرهەممان ساغ نابتەوە دەبێ حکومەت بێتن پشتگیری من بکا بەرهەمم چۆن ساغ دەبتەوە بتوانم ڕکابری با ناوی وڵاتەکان دەڵێن وڵاتانی دەوروبەر ئەوەی
يعني نمونه چی زور ساده اما استباسی آبی تماسی دکین اما روزانه ماستی یونانی در بازار کنار دکرم دبینم معلم پیشتر هولیر به هولیر ماستو با مشهور بکه هولیر هولیر ماستو و است ماستی یونانی دت هولیره اوانه همون سرطانن بویم اما بزنس ما نکن یا سرمایه دار کن با نام خامن کار کن همو آماز من اویا بر همین ناو خوی من زیاد کن خالچو خوش من فیر کن بر همین ناو خوی بخون کارگەی بەرهەمهێنانی دۆشاوی تەماتە لە هەریر دوای نۆژەنگکردنەوە و زیادکردنی چەندین یەکەی کارکردن ئێستا دەست بەکارە بۆ بەرهەمهێنانی دۆشاوی تەماتەی هەریر لەم کارگەیەدا پشت بە بەرهەمی تەماتەی ناوخۆ دەبەسترێت و بە شێوەیەکی پێشکەوتوو سەردەمیانە دۆشاوێکی تەماتەی تەندروست کە ماددەی پارێزراوی واتە ماددەی حافزەی تێدانیە بەرهەم دێت بۆ بەڕێوەبردنی کارگەکەش پشت بە ئەندازیار و دەستی کاری ناوخۆ بەستراوە یەکەکانی ئەم کارگەیە لە سەرەتای وەرگرتنی تەماتە لە جوتیاران تاکو لە قوتونانی دۆشاوەکە بە شێوەیەکی تەندروست و میکانیکی و سەرکەوتو ئەنجام دەدرێت ئێمە کاتێک کە تەماتەکان لە جوتیارەکان وەرەگرین ئەو تەماتانە یەکەم جارە بێ بکێشرێن ئایا ئێمە چەندمان داوا کردووە ئێمە تاوەکو ئێستا لەوەتەی کارگەکەمان دەستی بەکار کردووە تا ئێستا هەتا نزیکەی ڕۆژانە 50 تانمان لێدایە بەڵام ئەوە هەدەفی منیە هەدەفی من ئەوەیە 100 هەتا 150 تانی ڕۆژانە لێ بدەین چونکە ئێمە بە دوو شەف 24 ساعەتی کارەکەین ئەو تەماتانەکە داخلی ناو کارگەکە بوون ئێمە دەیکێشین لە قەپانی نەفەرێکمان هەیە کەسێکمان هەیە ئەو تەماتانە ئەکێشرێت ئایا ئەو وەزنەی کە ئێمە داوامان کردووە پێمان گەیشتووە یەخودنا دوای کە تەماتەکانمان کێشا دێنە بەشی وەرگرتن ئەوە بەشی وەرگرتنە لە بەشی وەرگرتن چەند کرێکارێکمان هەیە ئەو تەماتانە داخلی ناو حەوزەیەکی ئاو ئەکەن بۆ ئەوەی چوو بۆ ئەوەی تەماتەکان دەست بکرێتن بە شوشتنیان کاتێک کە وەرەگرن اینجا داخلی ژوورەوە بێت داخلی ژوورەوە بەشی چیە یەکەم بەش لە ناو کارگەکە بەشی پاککردنەوەی تەماتەکانە پاککردنەوەی تەماتەکان لە چ لەو بەشە سەوزەی کە لەسەر تەماتەکان هەیە یاخود ئەو بەشەی کە خراپ بووە ئەگەر تەماتەکە خراپبوونی تێدایە یاخود جیاکردنەوەی ئەو تەماتانەی کە هێشتا بە تەواوی پێ ڕانەگەیشتوون بۆچی ئێمە ئەو شتانە ئەکەین بۆ ئەوەی تەئسیر لە ئینتاجەکەمان نەکاتن یعنی ئینتاجەکەمان بە باشترین شێوە دەربچێتن ئەو ماجنەی کە دەردێ بۆ ئەوی بە باشترین شێوە بیتن دوای ئەوەی کە ئەو تەماتانە پاکرانەوە لەو شتە زیادانە و لەو شتە پیسانە دوای ئەوە ئەنەرێتە بەشێک پێی ئەوترێ هۆت برێکەر هۆت برێکەر چیە لەو بەشەدا هەم گەرمەکرێت تەماتەکە حرارەتێکی ئەدرێتێ هەمیش ورد ئەکرێتن یعنی وردکردن و گەرمکردنە تەماتەکان دنکەکان و فەلکەکانیان لە یەک دی لێک جیاکرانەوە بۆ بەشە ئەوترێ سپەرەیتەر واتە جیاکردنەوە ئینجا ئەکرێتە شەربەت یعنی شەربەتی تەماتەمان هەیە حاڵیان ئەو شەربەتە تەماتە بۆ ئەوەی بکرێتە دۆشاوی تەماتە پێویستمان بەچی هەیە پێویستمان بەو هەیە بوخاری بدرێنێ و چ وەک گەرمی بدرێتە حرارەتەکەی بەرز بکرێتەوە بەکارهێنانی بوخار و بەکارهێنانی تەنها ئاو بەبێ بەکارهێنانی هیچ مادەیەکی تر ئێمە ئەو دۆشاوە تەرکیزەکەی بەرزەکەینەوە تەرکیزەکەی وەکو ستاندەر ئێمە تەرکیزەکەی هەتا 26 بەرزەکەینەوە کاتێک لە بەشی تەرکیز ئاوە تەماتەکە عەسیرەکە گەیشتە ئەو تەرکیزە ئەو کاتە دەینێرین بۆ بەشی بەسترە یەکەی بەسترەکردن و تاقیمکردن لەم کارگەیەدا گرنگییەکی زۆری پێدراوە بە شێوەیەک کە ڕێگا نادرێت هیچ بەکتریا و هۆکاری نەخۆشی لە بەرهەمەکەدا داهەبێت بەوەش بەرهەمی کارگەی هەریر
توانای رکابری سرجم برهما هاوردکانی دبیت همین بشی بستریا بشی استرالیزیشنی پیوتری و تا پاکرنوی معجون لبکتریای زیان بخش پاکرنوی او معجونه چونه کری لو بشی او معجونه دورانه کاتن بش پاکه کریتا و با تناب او پاکه کریتا و دیر دو بورمان هیا یکی کن فلی گرمی آوکه یکی کن فلی گرمی معجونه کیا ابي اوكا حتى فلي جرمي نو وتدو جرم بكريتن ومعجونك ابي فلي جرمي كي لا حشتا وشش كمتر نبيتن كاتك او اويا دقات او فلي جرمي حرارتك او مدى زوره بيتن بخاري كي زور دروسك تو بخاري دروس زوره دروس لك ويلي اكا معجونك زياتر جرم ببيتن بقات او درجه حراره كي ما امانه بس التعبيه ام بس في دوتري بس التعبيه بس هي كمي خدي دانانا كدبي بمشي وانزا دابل هيك دوای لامبا شد دین خوار و نیر دا بخار دادی رجکی هفته تا هشت پلیگر مارکتی دوای با فخر دیت خواره دین سر یکی فرکر نوای خود و کان نیر دا لترکیزی لبور رئیس کی سر و دیت ناو آو تان کی فر معجوم دبی دوای امانه هشت خودی لخوی دادی و تا واجب هشت خودی ل دادی نیر فر دادی تو دوای دوای که خودوا کام فرد دکری دیتا بر ام جهازا پیدا و تری جهاز کپ خفاق سرکه خفاق دکری ام خفاقای لسر ایر دادن دی کپ دکری خودوا کام دوای لام بشه دروا بو بخار نولاد بخار دکری و تا او معجون استا دوای تعقیم اما دیابو اوی بکریتن او خودوا کانو و کپس بکریتن خود وکانش کپس کردن آج آچیت ناو تونل کوا بدري جاي 24 متر بناو آو تونل دسته پاریتن بسی پلی گرمی جاواز پلی گرمی کمیان حتی نواد پلی گرمیه بو آوی بخوابی خود وکال در و ول ناو تعقیم بکریتن و دوای آو برابر آو خود وسر نکریت و لسر پلی گرمی 65 دوای آو دچیت بشی سر کردن و بو آوی او خطوه که ما همانه به گرمی نچه دن و مغزنو هیچ خراب نبیتن سر دکریتا و چند دوشه که آوی های پیدا اکریتن حتی فلی گرمی که اویتا 27 که گیشتا 27 او جا اچه تا بشی طابعه اکسپایر و پرودکشن که لسر ادریتن هبونی تاقیگی پیشکوتو نشانه کارگی سردمیانه کلیرش سرزم قناقکانی ایش کردن چندین زر پشکنینی بو انزام دادرید بو دنیا بون لخاوینی و پابند بون بستاندار ریزیهانی برهمهنانی دوشاوی تماتا ایم اوکو کرمندانی تاقیگی یکم امانزی ایم پاکو خاوینی لبروی ایم برهمی که خوراکی برهم دهینی بگومن اوه رچاوی ریمای کنی پاکو خامینی بکنین اما هر اول و تا و کوکو تایی و تا لخالی سرتایی و تاکو کو معجونه که دکریت ناو قطوه و پیش او بنی رضا بازار گشتی لجه کنترولی خومن دایا و اما لیرات روزانه چندین پشکنین دکین بردوان پشکنین دکین بسیار کاجمیر پشکنین دکین نبو تماتا و شربتی تماتا و هر وها دوشاوی تماتکش بو تماتکت چند پشکنی نگه که این که سرکی ترین یان پی ایش و بریکسی تماتکه یا و پی اوی که اگر سرطا پشکنی نکه اکینو برای بر لانزامی پشکنی نکم بخیرهی اگه دار اکینو اگر شتیکی نامو من بینی و دواتر معجون تماتکه یا اویش به همه شیوا بریکس دکی وردگرینو هر نیم کاجمیر جاریک پیش اوی معجون طماتکا بچه بو بشی قطو کردن ایما بریکس دکی وردگرینو خوی جماره ستاندارد عالمی ای معجونی 26
اگر یک دو نمره سروتر بیتن نورمالا بلام نکریتن خوار 26 بیتو پیویستا برپرسی باشه که اگر دار بکنه و بخیرایی و هر نیشگی کاج میداره که سامپلی لیورده گرین و هورکه من سامپل من بوده نیتن بله روزانه تقریبا جاری و های روز دزانی تو روز هی 15 پشکنی نیده کن روز هی 30 دانه دکن بله لراپورت کنیش من در گشتی دیاره سامپلی که هوری که مینای هر نیو ساعت زاری وری دا گرین و دای هنین تاوکو لخوی رقمی قیاسی ترکیزکی ایمه 26 تاوکو کنترولی او جماره بکنی واتا نبینه زیادتر بینه کمتر اگه یک دو درزه زیادتر به نورمالا بلان کمتر نبیتن هاو تاوکو کنترولی بکنی بویا نیو ساعت زاری سامپلی لیور دا گرین او بار هلا گره گوره که بو منده ایما اکینه سی باش لناورانس تو لسرطاو لناورانس و لکوتای سامپلی لیورده گرین و بو معجون دمانده کش لباشی ترکیز هر نیو ساعت جاریک سامپلی لیورده گرین و وکو دیاریشا ایما بر پسیاریتی که زور زور گوره من لسرو و با روحی کارگه نو منده من و لخالی کتایی دوی اوی که برهمه که توا آمده ده به بفروشتن پیش او دوباره پشکنینی بوده که اینو سیره که اینو سیری درجه حراره که ده که اینو بریکسه که اینو هر و ها پشکنینی بکتریا که اینشی بو اکی اینو بزانین که چی بسر هست و برهمه که و دواتر برای بریج لانجامه کن اگه داده که اینو ایتر او خوی بریاره داتن که برهمه کن بفروشید اما طبعا تا است لکل سانه کارگر من نیه خودی درست بکه اما بیر مال و کرته بو سال آینده بخو من کارگر چی خطو سازی لیر دانه چون مت زمان هی او آماده شیم بوی بلام او سال بری دست بیک من بو او خودیان من استیراد او خودیان در و هاتیه طبعا دو مصدر سه مصدره ایران ترکیه سین وانه بویده بلام کوالیتی نه خودی کی او امر سر قطی من نوسیه نوسی من سطح سطح سرچشته اما تحملی مسئولیتی که سطح سطح سرچشته نبود تحملی مسئولیتی خودم دکن چون ما تماتی دخین ناو دزگای لولا دو شایی تماتی آبی تماتی در دینی ندست لی دین نمواده چی حافظه یه دکه مشت بیمه تو هیچی تنها کن با سیستم چی رای کوپیک لبر دو هوی اما نرخی فروشی کم دادنین لبر اومانی کوالیتی من باشه و خودم چه بر چی باشترین کوالیتی دکن که هات کردستانه اول کوالیتی که لسعریش لنرخیش اما چه بر چی دکن بو خانم چی کرد آماده بودی معزون تماتی دو شایی تماتی ولاته چی دور بر بکری بنر خشی گران تو که افلام ولاته ای حلیل نکری با اون نرخی مشابه اوش تشلیوی کمتر نرخ من دار بزندیا بلا مشته که خانمانی من نازنن اما 800 گرم به نام قطعه کم اند که این بس صافی 800 گرم دو شایی تماتی ولاتانی ده 800 820 سیا لواش دگرم تو که استانداردی با 800 سیا ال 800 9 خواره نم ساده یکی ملوی ده بر همه کم او کو خوی دنیل نبازاری بو نرخ کمان لکوتای هفته دسته کارجری کودم تو تی تو که در دینین لوانه بازاریش بدین بازاری زاره حالا سر وی بوی باری خورسی خالچی گران نکن تو کام آماده من وی باری خورسی خالچی کم کینه ولو لو بارو دخو استا بله من دشکری اما لاتی تو که دانیش نه تا دست سال که بازار بکن ایش نکه دیگه ما سودش مانه بی
هبوني ام زوره كارگانا لهريمي كردستان دبيتا جيرخاني چي پتوي كرتي كشتوكاليو رولي لساق كدنوي برهمي كشتوكالي ناوخو دبيت ليره دا پيوست لسر تاچي كرد گرنجي ببرهمي ناوخو بداتو ببيتا بكاربري تنها او برهما ناوخويانا تا القيداهاتو بخواتان دسپيرين.